ترمي يكجو قربانيين إيريشين سر هوليري و دردوراوية دمجمير 11 و 25 خلکی شوا دوشمه یکمین موشک لهوليري کتخواره. بشرا نه موشکین دند دمین جدا جدا ده جروشلاتی هوليري حتی باکوری هوليري لچند جهن جدا کتنخواره. آرمان جوان ایریشان کنسولخانه آمریکای دزگاهین اولهی مالا کارساز پیشرو دزهی بنکه آسمانی حریر هورازه نفته و چند جهندن بون. پیشرو مجید آغا دزهی لگر کچا خویا بچوک و میوانه کیوی بناوی کرم مخایل خودی کمپانیای الریان لعراقی خزمتکاره که به اصل خوش فلیپینی جانی خوش دستان و هفجیناوی هانا جوتیار و دو زارو کنوان اندن بریندار بون. دکتۆرە هانا باشە بەس هەر دنیێکی شکایە پشتیشی ئازێتی خواردیە کوڕەکەشی بە ناوی ڕەوان ئەوش لاقی شکایە ئەوە لە ژێر چارەسەرن لە نەخۆشخانەی ڕۆژئاوە تەمەنی 5 ساڵە کوڕەکەی بەڵێ کاگە ڕۆژیش دەستەچی لێ بوویتەوە لاقەچیشی تەواو نییە جارێ ئەوش دیار نییە بردیانەوە نەشتەرگەری ئەو تەمەنی باوەڕکە نازانین تەمەنی بزەبت چەندە گەنجە ئەو هەناخان چۆن باسی ڕووداوەکەی کرد ئەوەندی قسە هەناخان گوتی ئەمە لە ماڵەوە دانیشتمی هەر خۆ بەخۆی عائیلەی خۆیان گوتی کاتێک دەنگێکی گەورە هات کەس ئاگەی لە کەس نما. پیشرو دزهی یک جی کارسازین خیرخواز و هری دیار بو دو کمپینا رنجی شهیدان ده بقاسی $1 میلیون آلیکاریا مالبات شهیدین شر داعشی کر و دسردما کرونای ده جی سدان کارتون پیدویستین پزیشکیین پیویست بو ریوبریا گشتیا تندرستیا هولیری دابین کر. من پیشرو دزهی خواهانی کمپانیکانی فالکون گروپ و ایمپایر وردم پێم وایە هەرچی بکەم بۆ کەسوکاری شەهیدان ناگاتە فرمێسکێکی مناڵی شەهیدان بەڵام لەگەر ئەوەشدا بەو پەڕی بەرپرسیارەتی و ئەخلاقیەوە بەرامبەر شەهیدان و کەسوکاری شەهیدان و نیشتمانەکەم و بەرامبەر سەربەرزی و شکۆی حکوومەتەکەم بەشداری کەمپینەی ڕەنجی شەهیدان دەکەم. لگوری زانیاریان روداوی لنزیک مالا پیشرو دزهی کسی که گومانبار جالیه همالاتیا بر دستی هزین اولکاری هاتیه کرن که ولاتی نامه ایرانی پیره بویه و بکردی آخویه. چند موشکێک بود لەگەڵ چەند درونێکە هاتن بۆ ئێرە بەڵام ئێمەش سوپاس بۆ خوا کاملی هێزەکە معدل هەموو کاتێک لە ئامادەباشیان و بە پشتیوانی خوای گەورە بە سیستەمی دژە موشک توانیمان 2 موشک بتەقێنینەوە. سروک وزیر هرما کردستان را گهاند داخواست جواکا ناو دولتی دکم لهمبری و زورداریا در حق خلکی کردستان ده دیکرن بنگی خود درخن. دروژن بیده ام دی بجواکا ناو دولتی را ده پیوندیه که بردوام دبن جبو داویل ایریشن هوانه ین لسر خلکی به گناه کردستان بیانین. افدما آویتنا موشکانه سوای پاسداران ایرانی برپرسیاریا ایریشان لخوا گرد. پشتی ایریشان جی سی داخویانیین بناوروک جهف جدا بلاف کرد. داخویانیا یکم ده نه راست و راست آماجه دیگه که بینکین پارتین روشلات کردستانی هاتن آرمانچ کرن. داخویانیه ده هفوکا گروپین بچوک هاتیه بکارانین که ده چاندا برپرسین ایرانی ده جبو پارتین روشلات کردستانی بکارتینن. لیبل دو داخویانیان ده دویجه گروپین تروریست این نیت خراب اندجی نتوا ایرانی هاتنه آرمانچ کرن. داخویانیا سیم دجی دویجه بینکه اکی سرکیه سیخوری رژیم سیونیست هاتیه آرمانچ کرن. جبلی ایریشن موشکی بدرون جی ایریش هاتن کرن و حتی صبح ایرو ایریش بردوان بون.